ناوەڕۆکی گوتارە داویە سروک ئۆباما پتر دیتنا پاشە ڕۆژە گەشت بوو ژە ئەمریکیان ڕا. لێ ڕژدی و ئیرادەیە بەهێز دشەڕی کۆمەڵا دەوڵەتە ئیسلامی داعشدا پارە هەری مەزنا گوتارێ بوو دەما بەحز دەهاتە سەر ڕێبازێن دەرڤە. دەماوین ئەمریکیە بکنە ئارمانچ ئەمووێ بدووە بکەوین. وش بۆ ڤیکاری سەرۆک و گەل منێ کارن لەشکری ئەمریکینە. لێ بەرسڤا فەرمیە کۆماریان لەسەر زاری فەرماندارە ساوت کارۆلاینا نیکی هەیلی جودا بوو. And rather than just thanking our brave men and women in uniform, لشونا سپاسیا جنو میرن بجرگن لشکری ما بکین، ام کماری دی لشکری پیس کین. ابجا دوست و دجمن ما بزانن، امریکا آشی دوید. لدم ما ام شردکن، ام سردکوین. تاوی هیریش خینی، لناف و لدروی امریکا چه لسان برناندینو کالیفورنیا یانجی، لپاریسی، سەرۆک ئۆباما باوەڕ دەکا کو کۆمەڵێن تیرۆریستی گەفەیە ناکن سەر ئەمریکا. ئەگەرچی ویگۆتە کۆنگرسێ چەند وڵاتین جیهانی دێژە بۆ دەهان ساڵن داهاتی ژە دەستێ ڤان کۆمەڵێن تیرۆریستی بنالن. و بارێ سەرکەتنە بەیەکجاری لە دژی داعش خستە سەر ملێ کۆنگرسی. If this Congress is serious about winning this war. اگر کنگرس رجدا سبارت بسر کفتن دشاره داعش دا دوی پیامه که بگهین نسر بازن مو جیهانه و دستوری بدن جبو بکار اینانا هزن لشکری دجی داعش. لی کمارین کنگرسی دی بیجن دویا سروک بتر جدی با دشاره داعش دا. He could have done a great deal. وی دکاری بو بو شر نهیلان داعش کارکی باشتر بکه. وی دشیا چکان بده دوستین ما حتا به روانی جی خواب کن. از باور دکیم که ماسی دی سیاست وی آدر ودا هنه. دموکراتان پشتا سروکی بر ندا به تایبت دما بحث هاتی سر رفتار دیگل مسلمانان. سروکی گوت دما مسلمان بین بریندار کرن ولاتی ما بسلامت تر نابا. I think his view of a world where از باور دکم دیتنا وی جبو جیهانا که کو امریکا ری بربه بقیم کرنا نرخو بهایان نبتنه به هیزا لشکری پر به هز بو. We need the region to come together. ما دوی هرم بگیه یک جبو آوا کرنا برو یکی قایم دجی داعش. باش دی زانن داعش جمارا یکی دی کشتنا مسلمانا ده. او اوی شر داعش دکن مسلمانن. ده گوتارا سالانه داوی ده سبارت رو شا ولاتی سروک اوباما و نه اکی گشبین جه پاشا روژی را نشانده نه حتا سالابه بلکو جبو پین سالین دی و ویوتر.